باشترە لەبەرئەوەی سپۆنسەرمان. دنیایە لێکۆڵینەوەی زیاتر ئەکرێ و زیاتر دەستنیشانی حاڵەتەکان ئەکرێ و ئێستا لە لەوەی کە کۆنیشانەی نەخۆشە دەروونیەکان ڕێبەری کۆنیشانی نەخۆشە دەروونیەکان کە دیاری ئەکرێ ساڵ بە ساڵ ینی مەسەن دو سێ ساڵ جارێک ئەگۆڕێ. ئێستا پێنجەمی لەبەردەستایە و کۆنیشانەکانی لەبەردەستایە، لەوە ئەچێ لە شەشەمینا کۆمەڵێک شت بکرێ بە کۆنیشانەی بۆ نمونە نەخۆشی ئۆتیزم یا نەخۆشی داون یا مەسەلەن هەر حاڵەتێکی تر وردتر بێتەوە. بەڵام ئێستا شتەکە یانی ئەوەی کە ئێستا لەبەردەستایە ڕێژەیە مەسەلەن وەکو ساڵان هەر مناڵ مناڵیەت ئەوەش نییە بڵێین زۆر زۆرە بەڵام یەک شت هەیە لە ئۆتیزما کە خەڵک پێی وایە مناڵی ئۆتیزم زۆرە. یەکەم ساڵان ئۆتیزم خەڵک نەیەزانی ئۆتیزم چییە ساڵانی کۆن بەڵام دوایەوە کە ئۆتیزم هات چەند کەسێک دەستنیشانەکرا بەڵام ئێستا ڕێژەیەکی ترمان هەیە کە بە ناوی ئۆتیزمەوە تەشخیس ئەکرێن بەڵام خۆیان لە ئەسڵا ئۆتیزم نین خۆیان لە ئەسڵا کێشەی پەروەردەییان هەیە ئەمە لەوە چێ دواکەوتنێکی بچووکی گەشەی هەبێت بەڵام خێزان و دەوروبەرەکە و ژینگەکە لە ڕێگەی مۆبایل و تەلەفزیۆن و ئایپاد وا ئەکات ئەم مناڵە ببێ بە ئۆتیزمێکی ڕاستەقینە. ئێمە ئێستا کۆمەڵێک حاڵەتی کێشەی پەروەردەییمان لایە کە بە هەموو هەڵسوکەوتەکانی ئۆتیزمە، بەڵام ئێمە کە مەسەلەن ڕاهێنەری ئۆتیزمین، مامۆستای ئۆتیزمین، ئیش لەگەڵ ئۆتیزماکەین، ئەزانین ئۆتیزم نییە، بەڵام تەنانەت دکتۆرەکەش ئەیبینێ لەبەرئەوەی ئاگای لێ نییە، لەبەرئەوەی مەسەلەن سەرنجی چاوی کەمە، تەرکیزی کەمە، یەکسەر ناوی ئەنا کە ئەمە ئۆتیزمە. گرفتی قسەکردنمان هەیە، مناڵێکمان هەیە هیچ کێشەیەکی نییە، بەڵام گرفتی زمانی هەیە، زمانی دواکەوتووە. ئەمەش دیسانە ئەچێتەوە بابی ئەوەی کە ئێستا ژن و پیاو جاران یانی خێزانەکان هەموویان لە ماڵەوە بوون، خێزانەکان قەرەباڵغ بوون، ئێستا خێزانمان بچووک بۆتەوە و دایکەکان لە دەرەوە خەریکی کارکردنن، باوکەکان لە دەرەوە خەریکی کارکردنن، مناڵەکان یا لە ماڵەوە سەیری تیڤی ئەکەن یا مۆبایلێکیان ئەدەنە دەست یان لە لای نەنکیانن لە لای باپیریانن. ئەمە تووشی دواکەوتووی گەشەی زمانە بێ و حاڵەتەکانی تریش هەمان شت مەسەلەن حاڵەتی شەلەل دەماخمان هەیە یانی تا ئێستا دکتۆرەکان ئەوەیان ڕوون نەکردوێتەوە بڕۆ سەیری بەشی غودەچکە پڕ پڕە لە مناڵی شەش مانگ و نیو و پێنج مانگ و نیو و شەش مانگ ئەمە بۆ؟ یانی دکتۆرەکان نابێ ئێوە جەخت لەسەرەوە بکەنەوە ئەم هەموو مناڵی نەبەکامە، تۆ مناڵێکی نەبەکام لەو تەمەنەیە کێشەی گوێی بۆ دروست ئەبێ، مناڵێک کە لە ئولادەیە زەختێکی بەر ئەکەوێ کێشە بۆ ئەوەی دروست ئەبێ سبەینێ لە دواڕۆژا ببێ بە ئیفلیجی مێشک، یانی تەواوی ئەمانە یا پەلەکانی ڕائەکێشن لە کاتی لەدایک بوونا سەرەکە گرفتی پەلەکانی بۆ دروست ئەبێ، ئەمانە هەمووی کێشەن و ئەبێ نەخۆشخانەکان تەواوی نەخۆشخانەکانیش هاوکار بن و ئێمە وەکو پەروەردە لە دوای مەسەلەن ئەوەی کە تەشخیسی حاڵەتەکە ئەکرێ ئێمە توان ئیشی پەروەردەی لەگەڵا بکەین بەڵام لە ئەسنای حاڵەتەکە کە دروست ئەبێ نەخۆشخانەکان ئەبێ وشیاری ئەوەیان هەبێ و بەشی ئولادە بە تایبەت ئەبێ زۆر زۆر ئاگاداری ئەو حاڵەتانە بێ و دکتۆرە بەڕێزەکان پێویستە توێژینەوە بکەن لەسەر ئەوەی ئەم هەموو مناڵە نەبەکامە بۆ. ناگفتن ناگفت. ئەوانەی کە نابینن کوێر نین، ئەوان نابینان، بەڵێ نابینا. با ڕێگاکانیش.